پیروز بێت ساڵوەگەڕی دامەزراندنی ڕادیۆ دەنگی کوردستانی ئێران. 27 جۆزەردانی هەموو ساڵێک خەڵکی مافیستی کوردستان بە گشتی ئەندامان و لایەنگرانی حیزبی دموکراتی کوردستانی ئێران بە تایبەتی یادی ساڵوەگەڕی دامەزراندنی دەنگی کوردستانی ئێران بەڕێزەوە دەکەنەوە. ڕۆژی 27 جۆزەردانی ساڵی 1358 هەتاوی کاتێک رادیۆ دەنگی کوردستانی ئێران بە پەیامی ڕێبەری هەڵکەوتووی کورد دکتۆر قاسملوو دەستی بەکار کرد کە تێکۆشانی سەرجەم حیزب و ڕێکخراوە سیاسی دموکرات و پێشکەوتن خوازەکانی کوردستان بۆ دۆزینەوەی ڕێگاچارەیەکی ئاشتی خوازانە بۆ چارەسەری کێشەی سیاسی گەلی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان بەهۆی سیاسەتی شەرانگێزانەی کاربەدەستانی تازە بەدەسەڵات گەیشتووی ویلایەتی فەقی لەگەڵ شکست ڕوبەڕوو ببوو. ئایەتوڵا خومەینی ڕاشکاوانە لە دژی خەڵکی ئازادی خوازی کورد فەرمانی جیهادی دابوو، فەرمانێک کە بواری کوشتاری بربڵاوی خەڵکی بێدەرەتانی کوردستانی بۆ سپایانی ئازادی کوش بە تەواوەتی ڕەخساندبوو. لە ڕاستیدا سەربازانی بەرەی نەزانی و کۆنەپەرستی بە گرتنەبەری سیاسەتی کوشتاری خەڵکی مەدەنی وێرانکردنی گوندەکان و بردمانکردنی چڕوپەڕی شارەکانی کوردستان هەر زوو سەلماندیان کە بۆ هەموو گەلانی ئێرانی بێبەش لە ئازادی و مافیڕەوا هیچ مژدەیەکی خۆشیان پێ نییە. سیاسەتێک کە سەرەڕای بێئاکامی بەداخەوە تاک و هەنووکە درێژەی هەیە. لە بارودۆخێکی وەهادا رادیۆ دەنگی کوردستانی ئێران وەک پێویستیەکی مێژوویی بۆ ئاشکراکردنی قەڵافەتی خوێناوی و زامداری کوردستان و بەربەرەکانەی ڕەوای ڕۆڵەکانی کورد لەمان و مەوجودیەتی خۆیان و خاک و خەڵکەکەیان لەلایەکی دیکەوە بۆ لە قاودانی ناوەرۆکی شەرانگێزانە و تاسەر ئێسقان دوژمن سفەتانەی کاربەدەستانی دەسەڵاتی ئیسلامی دش بە جەماوەری کوردستان بە ئیمکاناتێکی زۆر کەم بەڵام بەوە ئەستۆگرتنی ڕەساڵەتێکی پیرۆز و مێژوویی پێینایە مەیدانی تێکۆشانی ڕاگەیاندنی شۆڕشگێرانەی کوردستانەوە. رادیۆ دەنگی کوردستانی ئێران لەو هەلوو مەرجە ئاستەمەدا بە هەڵدانی سەڵا و بانگی ئازادی خوازی و بڵاوکردنەوەی دەنگ و باسی کورد و کوردستان دەلاقەیەکی زێرینی بەڕووی ئازادی خوازانی وڵاتەکەماندا کردەوە. لە ڕاستیدا رادیۆ دەنگی کوردستانی ئێران هەرچەندە لەباری پرسنێل ئیمکاناتی ماڵی و فەنی بە هەژاری و دەستکورتی دەستی بە تێکۆشانی سەربەرزانەی خۆی کرد، بەڵام چونکە هێزێکی نەتەوەیی و دیموکراسی خوازی بەرپرسی لە پشت ڕاوەستا بوو کە سیاسەت و دروشمەکانی ڕەنگدانەوەی بێ ئەملاولای ویستی مافویستانەی نیشتمان پەروەرانی وڵات بوو، هەر زوو سەرنجی کۆمەڵانی میلیۆنی خەڵکی کوردستانی بۆ لای خۆی ڕاکێشا و بەهۆی ڕاستبێژی و تێکۆشانی ئازادی خوازانەی هاوکات بەهۆی مدیریەت و مشۆرخۆری دکتۆر سادق شەرەفکەندی کە بۆ ساڵانێکی زۆر بەرپرسی ڕادیۆ بووە بە قوڵی بووە جێگای باوەڕ و متمانەی هەموو خەڵکی وڵاتەکەمان. دەنگی دلێری کوردستانی ئێران لە ماوەی تەمەنی ساڕێژ لەسەر بەرزی تێکۆشانیدا زۆر هەورازون شێوی بڕیوە، دژواری و کۆسبووکەندی هاتووەتە سەرڕێ، بەڵام هەمیشە بەهۆی وشیاری سیاسەتدارڕێژەرانی و فیداکاری و هەست بە بەرپرسایەتی کردنی کارگێڕەکانی لە ئاستەمترین دۆخەکاندا تەنانەت لەژێر ڕهێڵەی بۆمب و کاتوشادا بۆ ساتێک لە تێکۆشان نەوەستاوە. ئاشکرایە لە سەرەتاوە تاک و هەنووکە کاربەدەستانی ڕێژیمی ئێران بۆ کپکردن و بێدەنگکردنی دەنگی ڕاستبێژ و جێمتمانەی خەڵکی کوردستان بە هەموو شێوەیەک هەوڵی کپکردنیان داوە و دەیدەن. هەر ئەوەندە بەسە کە بزانین دەنگی کوردستان لە ماوەی تێکۆشانی بێپسانەوەی خۆیدا پتر لە 20 جار جێگۆرچی پێکراوە، بەڵام وەک دەزانین تەنیا 2 جار کە ئەویش هۆی دەرەکی هەبوو کە لێرەدا جێگای نییە ئاوڕی لێبدەینەوە دەنگی کپکراوە. لە کەس شاراوە نییە کە دەنگی کوردستانی ئێران لە ماوەی تێکۆشانی خۆیدا بەهۆی ڕاستبێژی و ڕچاوکردنی ویست و باوەڕەکانی کۆمەڵی کوردەواری
بو تهاوری و هاودمی همیشه خلچی کردستان و روزانه لمال، چلگا، رزو باخکان، دوکان و بازار لیق صدا لشوینی کارو جیان هاوری و هاودمی زور بیچین و توی جکانی خلچی کردستانه. تیشک تیوی بریز و آور لخبات و مندوبونی رچشکنانی دنجی کردستانی ایران داداتا و ویرای برزنرخاندنی تیکوشانی سر بلیندانی ام دنگنتا ویا پیروزبایی سالوگری دامزراندنی لهمو آزادی خوازانی ولاتکمان بگشتی و کارجران و بریوبرانی بتایبتی دکاتو چپک گلی وفاو امگداری و مندوی نناسی بحرمتا و لبروشیان دادات.